لەبەر هەژاری بە منداڵی دەرگاوانی دەکرد، هەمیشە لەبەر دڵخۆشکردنی دایکی لاسایی کەسەکانی ئەکردەوە. لە تەمەنی 15 ساڵیدا یەکەم نمایشی خۆی پێشکەش کرد. جیم کاری ئەو پیاوەی بە ناچاری پێدەکەنی. جیم کاری بە یەکێک لە بەناوبانگترین و لێهاتووترین ئەکتەرەکانی جیهان دادەنرێت. بە نواندنە کۆمیدییەکانی توانیویەتی خەندە بخاتە سەر لێوی بینەرەکانی، بەڵام بۆ گەیشتن بەو قۆناغ و ناوبانگە چەندین قوربانی داوە، چەندین جار شکستی هێناوە. جیم کاری لە منداڵیدا خاوەنی کەسایەتییەکی هێمن و شەرمن بوو، هیچ هاوڕێیەکی نەبوو، لە قوتابخانە هەمیشە بە دەست تێنەگەیشتن لە وانەکان دەیناڵاند، دایکیشی هەمیشە نەخۆش بوو، جیمیش بۆ ئەوەی دایکی هەست بە ئارامی بکات هەمیشە لاسایی کەسەکانی دەکردەوە تەنها بۆ ئەوەی بیخاتە پێکەنین. کاتێک تەمەنی دەبێتە دوانزە ساڵ باوکی کارەکەی لەدەست دەدات، بەو شێوەیەش تووشی هەژارییەکی زۆر دەبنەوە و بە شێوەیەک هەژارەبن کە لەناو ئۆتۆمبێلەکەیاندا دەمێننەوە. دواتر لە تەمەنی پانزە ساڵیدا وەک دەرگاوانی یەکێک لە کارگەکان دەستبەکار دەبێت، لە دوای قوتابخانە بۆ ماوەی هەشت کاتژمێر لەوێ کاری دەکرد، هەمیشە کێشەی ئەوەی هەبوو کە لە قوتابخانە لە وانەکان تێناگات، دوای ماوەیەک بڕیار دەدات واز لە خوێندن بهێنێت و هەوڵ بدات ببێتە ئەکتەرێکی کۆمیدیا، باوکی هەمیشە هانی دەدا بەردەوام بێت لەو بەهرەی کە هەیەتی، هەر باوکیشی یارمەتی دا لەوەی کە ببێتە خاوەنی یەکەمین نمایشی کۆمیدی، لە تەمەنی پانزە ساڵیدا بەشداری لە نمایشی stand-up دا کرد، بەڵام سەرکەوتنێکی باشی بەدەست نەهێنا. جیم کۆڵ نادات، جارێکی تر دەگەڕێتەوە سەر شانۆ، بەڵام ئەمجارە بە توانایەکی باشترەوە سەرکەوتنێکی باش بەدەست دەهێنێت. لە تەمەنی 17 ساڵیدا بەشداری لە بەرنامەی Saturday Night Live دا دەکات، بەڵام هەڵنابژێردرێت. لەگەڵ ئەوەشدا کۆڵ نادات، پاشان بەرەو هۆڵیود دەڕوات، لەوێ ڕۆڵی سەرەکی بەدەست دەهێنێت لە زنجیرەیەکی تەلەفزیۆنیدا کە هیچ نمایش نەکرا، بەڵام دووبارە لەگەڵ ئەوەشدا هەر سوور بوو لەسەر ئەوەی کە دەیویست ببێت بە کەسێکی ناودار، تەنانەت هەندێک جار بۆ دڵدانەوەی خۆی چەکی بانکی بۆ خۆی دەنووسی و بەرواری داهاتووی لێ دەدا و بۆ هەموو شوێنێکیش لەگەڵ خۆیدا دەیبرد و هەمیشە سەیری دەکرد تا هێز و توانا بە خۆی بدات. هەر ئەو خۆڕاگرییەی بووە هۆی ئەوەی لە دواتردا ببێت بە یەکێک لە بەتواناترین ئەکتەرە کۆمیدییەکان لە هۆڵیوددا. لە چەندین فیلمدا بەشداری دەکات، بە ملیارەها دۆلار قازانج دەکات. جیم هەمیشە بڕوای تەواوی بە تواناکانی خۆی هەبوو، هەر ئەوەش وای لێکرد بەردەوام بێت و خەونەکەی بەدی بهێنێت.